خۆشەویستان جارێکی تر سڵاوتان لێبێ لەگەڵتانا بەردەوامین هەمیشە ئەڵێین توانیومانە لە ڕێگەی سینەماوە هەموو ئەو چیرۆک و ئەو بابەتانەی کە پەیوەستە بە کۆمەڵگاکەمانەوە ئەو نەریتەی کە هەمانە هەمووی ئەتوانین وەکو خامەیەک بیهێنین بیکەینە سیناریۆ و بیکەینە فلم و ئەم فلمە بتوانێ ئەو بابەتانە بگوازێتەوە کە بینەر پێویستێتی و و بێتە بەشێکی گرنگ لەناو کۆمەڵگایە و سنوورەکانیش تێپەڕ بکا. بە خۆشحاڵیەوە بینین ئەمە چەند ساڵێکە چەندین ستافی بەتوانا، چەندین ئەکتەری بەتوانا، چەندین دەرهێنەری بەتوانا، ئەتوانین بڵێین ستافێکی گەورەی پشت کامێرا دروست بووە. ئەتوانین بڵێین ڕابردووە ئەمانە نەبوو بەس ئێستا لە بەردەستا هەیە کاری باشەکەن. ئەم کارانەش وا ئەکات کە ئێمە بەلای سینەمایە جارێکی تر ڕاکێشێ، ئێمە بەلای دەرگاکانی سینەمایە ڕابکێشێت کە بتوانین لە ناو ئەو داب و نەریتەی کە هەمانە، ئەو کێشە و گرفتانەی کە هەمانە لە ڕێگەی سینەماوە بیبینین. ئێستا ئەمڕۆ باس لەسەر فیلمێک ئەکەین کە ناوی باچە، ئەم فیلمە ئیشەڵا لە داهاتوویەکی نزیکا نمایش ئەکرێ و بزانین ئەم فیلمە کە لە چیرۆکێکی ڕاستەقینەوە وەرگیراوە و چۆن کاری لەسەر کرا و چۆن توانیویانە بە شێوازی لە شێوازەکان ئەم چیرۆکە لە ڕێگەی سینەماوە گوزارشتێکی جوانی لێ بکرێ ئەمەش بێگومان لە ڕێی ئەکتەرەکانمانەوەیە بۆیە ئێمە گفتوگۆ لەسەر ئەم فیلمە ئەکەین بە میوانداری زۆر بەڕێز کەنار سەرچڵ وەکو ئەکتەر و خاتوو شانیا کەیوان وەکو ئەکتەر کە هەردووکیان لای ئێمە میوانن زۆر زۆر بەخێر بێن. سڵاوتان لێبێ و زۆر زۆر بەخێر بێن سەرچاوان. خۆم وتم. بەخوا ڕاستیان وتە سەرکۆ گیان ڕازی لێ بێن. دەستان خۆش بێت. زۆر زۆر بەخێر بێن. ساغ بن زۆر زۆر دەست بە سوپاس. گفتوگۆکانمانەکەین بەڵام بەر لەوەی کە بچین لای گفتوگۆکانمان با پێکەوە بەڵێ. ترەیلەری پێمان فیلمەکە خۆشە ببینین و ئێمەش. دواتر ئەگەڕێینەوە. خاتم باسی چیم بۆ بکەم گیرمان خواردبوو بە دەست سیروانەوە. ڕۆناک ئاوارە. یانی خوشکەکەت و ئیدریس بە جیا چوونە سەربان؟ بەڵێ باوکم ئەوانی نارد بۆ سەربان. باوکم ئیدریس بوون. چۆن من دڵم یەشی وا لەگەڵ تۆ بکەم بۆ خاتری خوا. تۆ چ جۆرە دایکێکی؟ ئێ برای من بێتاوانە جەنابی حاکم. ئەوتا کچەکە بە دەمی خۆی هاوارەکا ئەڵێ باوکم ئەمەی لەگەڵ کردم. بەس بۆ ئەوەی ڕەزاقە بێ نزیک بیتەوە. ترەیلەرەکەمان بینی زۆر ناوازە دیارە ئینجا بیریشمان نەچێ فیلمی باج بە سپۆنسەری میدیای دەزگای میدیایی کورساتە ئەم فیلمە دووبارە بەخێر بێن سەرچاوان شانە گیان لە تۆ دەست پێ بکەم باسێکی فیلمەکەمان بۆ بکە وابزانین فیلمی باج بۆ نەکەین مای شەکرێت نامانێ ناوەڕۆکی فیلمەکەمان بۆ باسکەیت وەکو یەکێ ئەبێ بۆ بینەری بەجێ بێڵین کە بچێ بۆ سینەماکان سەیری کات تۆزێ باسی فیلمەکەمان بۆ بکە. فیلمەکە وەکو هەموو خۆشتان ئەزانن لە چیرۆکێکی ڕاستەقینەی ئەم کۆمەڵگایەوە وەرگیراوە و تەنانەت ئەتوانم بڵێم لە کۆمەڵگەی خۆشمانە زۆرن لەو بابەتە و یانزەی دوانزە پەخشی عامە کە بۆ بینەرانە و دەی دوانزەش فەرشی سووری فیلمەکەمانە. زۆر باشە دەست خۆش. دەستان خۆش بێ زۆر کەنار سپاس. گیان زۆر زۆر بەخێر زۆر بێی. بەخێر بێی کەنار یەکێ گیان لە سەرچاو. هاوڕێکانمان هاوکارەکانمان قوربانی و شانازیەکەم. ئەکتەرێکیش لە زۆربەی کارەکانا بەشداری بووی دەست زۆر خۆشیت لێ سپاس ئەکەین بە سپاس ساقی بۆ تۆ. دڵت مەمنون. ئا بەشداری کردنی تۆ بۆم فیلمە وەکو کاراکتەرێک کە ڕۆڵت تیا بەرجەستە کردووە تا چەند ئێمە من لە پێشەکیەکەشا وتم تا چەند ئەتوانین ئێمە ئەو بابەتە کۆمەڵ کۆمەڵایەتیانەی کە هەمانە لە ژیانی ڕۆژانەمان بتوانین لە ڕێگەی هونەر و سینەماوە گوزارشتی لێ بکەین تۆ وەکو ئەکتەرێک تا چەند خۆت لەو بابەتانە ئەبینیتەوە؟ ڕاستی ئەگەر ئێمە بمانەوێت دەست بخەینە سەر ئازارەکانی کۆمەڵگا باشترین وەسیلە یان گرنگترین وەسیلە و بۆیەش بتوانین دەنگمان بگات بە دەرەوە هونەرە بە هەموو بەشەکانیەوە سینەماش یەکێکە لە گرنگترین بەشەکان کە ئەتوانیت سنوورەکانی تێپەڕێنیت و کێشەکانی کۆمەڵگە هەمووی بگەنیت بە هەموو وڵاتانی جیهان. ئەم چیرۆکەش لە ڕووداوێکی وەکو شانیا گیانیش وتی ڕاستەقینەوە وەرگیراوە کە ڕوویە و دڵنیام لایەزالیش بەردەوامە چیرۆکی لەم بابەتە لەبەر ئەوە کە کاک دیاکۆ باسی کرد و سیناریۆکەمان خوێندەوە بۆ من یەکێک بوو لەو سیناریۆ تایبەتانەی کە نەمتوانی بڵێم نا لەبەرەوەی ئەوە نا یعنی ئەها. خۆت و کۆمەڵگەکەتی تیا چی بینیتەوە وای لە کەنار کرد ناتوانی کە یەکسەر okay با لەسەر ڕێک ئەم ئیشە؟ ڕێک چیرۆکەکە بوو بەڕاستی ئەو کاتە ناڵێم بە کاک دیاکۆشم وت چیرۆکەکە ئەوەنە جوانە یانی هەستەکەی گوناح تێگا ئەگەر بەشێک نەبیت لە گەیاندنی ئەم ئازارەی کۆمەڵگە لەبەر ئەوە زۆر تایبەت بوو دواییش ئیتر ئەوە چیرۆکەکە بڕیار بوو بۆ بەردەوامی بەڵام جوانی بۆ بەشداری کردن جوانی ستافەکە و دڵسۆزی و بەیەکەوە ئیشکردنیش بەردەوامی بوو ئیشەڵا نەتیجەکەشی ئەوە بیبینم بۆ بە هیوای کەنار زۆر هەر زۆر لای تۆ سوپاس. مێنینەوە بەڕای تۆ بوونی ئەم جۆرە فیلمانە کە بە خۆشحاڵی وەکو سەرکەوتی ئێستا ستافی زۆر بە توانا و بەڵێ. لێهاتوومان هەیە بۆ ئەوی کە ئاستی فیلمی کوردی بەرنە ئاستێکی ترەوە فیلمی باج چی بەسەر ئاستی فیلمی کوردی ئاهێنێ؟ ئەتوانین بڵێین هەناوێکی ترە لەبەرئەوەی هەنێک چیرۆک هەیە هەموو کەسێک ناوێرێ دەستی بۆ بەرێت باشە هەر خۆی دەست بردن بۆ ئەم جۆرە چیرۆکانە بەڕاستی جورئەتی ئەوێت ناتوانم بڵێم یعنی ئەها ڕێک چ ئاستێک یعنی تەئسیرەکاتە سەر چ ئاستێکی سینەما بەڵام ئەتوانم بڵێم شێوازێکی تازەیە لە جێبەجێ لە جێبەجێکردنا و دیسانەوە ئەیڵێمەوە بوێرییەکی زۆرە دەست بردن بۆ ئەو جۆرە چیرۆکانە چونکە زۆر جار بەڕاستی لەوە ترسی بۆ نمونە ساحێبی چیرۆکەکە بێتەوە بەردەمت ڕاستە. چوزانم ئیجرائاتت لەگەڵا ڕاستە. بکا نازانم چی بەڵام وەکو وتم ئەوە بوێری و توانایەکی زۆری ئەوێ کە بوێری دەست بەری بۆ ئەو جۆرە باشە چیرۆکانە. خاتوو شانیا تۆ بەڵێ. وەکو ئاکتەر دەورت بینیوە بەڵێ. لەمەیا چۆن هەستت کرد کە ئەو کارەکتەرەی دەوری ئەبینیت ڕۆڵی تیا ئەگێڕیت بەڵێ. نزیک بێ لەوەی کە تۆ خۆت تیایا بژی لەگەڵیا؟ ئەگەر وەڵای پرسیارەکەم ڕاستی ڕوون بێ بڵێم ڕوونە بەڵێ. ڕاستی بڵێم خۆم زۆر کەم دووم و لەوێشا زۆر دیارە کە ئەتوانم بڵێم زۆر عەجول و زاڵم بەسەر عایلەکەیا و با بڵێین ئاقڵی ماڵەکە منم کەم تا زۆرێک ئەتوانم بڵێم دوورە لەمنەوە و زۆریشم پێ خۆشە چونکە بەردەوام ئەو ڕۆڵانەی کە دوورە لە خۆتەوە توانی باشتر ببینی و بە بەردەوامی کاک دیاکۆ موخریجی ئیشەکە توانیمان لە پڕۆڤەکانا زۆر باشتر بتوانین هەوڵی بۆ بەین و هەموومان پێکەوە ئیشێکی بڵێ باشە. هاوسەرەکەم بۆچی هاوسەرەکەم. ئەڵێی؟ دیاکۆ ئا نیش. وتە لێرەشە کاک بەڕێزیان. باشە ئه با بزانین. ئارەقەم کردووە. ئه چی وای لە تۆ کرد کە بێیتە ناو فیلمەوە لەبەرەی دەرهێنەرەکە هاوسەرەکەتە یان چ بەڵێ. شتێکی ناو ناوەڕۆکی فیلمەکە سەرنجی تۆی زۆر ڕاکێشا؟ سینارۆکە زۆر زۆر بەقوەتە ناڵێم خۆمانی تواین خۆمانی تیاین و ئەوانە بەڵام بەڕاستی سینارۆکە سینارۆیەکە کە توانم بڵێم ئازاری کۆمەڵگایە و خەڵک هەر کەسێک بیبینێت توانێت بەشێکی بچووکیش بێ خۆی تا ببینێتەوە و کەسانی پسپۆڕیش لەو سیناریۆیە ئەتوانم بڵێم وتووێژیان لەگەڵ کردووە تاکو گەیشتوین بە ئەنجامێک و ئێستەش هاتۆتە سەر پەردەی سینەما و کاک دیاکۆ کاریگەری بۆ کردووە. سەرەتا توان بڵێم منی تیا نەبووم بەڵام پرۆڤەیەکی باشمان کرد و تۆزێکیش ترسام چکە واستە ناخوا لای هاوسەرەکەم. هاوسەرەکەت تا چەند هاوکارێکی باشی تۆ بوو بۆ ئەوەی کە بتوانی بە شێوازێکی زۆر باش ئاکتین بکەی؟ نەک بۆ من بۆ تەواوی ئەکتەرەکان بۆ هەموویان ئەگەر خاتوو کەناریش شایەتی ئەوم بۆ بە. بە تەئکیدی بەڕاستی یەکێکە جیاوازی لەو ناکرد لە نێوان ئێوە و شانیا. یەکێکە لەو دەرهێنەرانەی کە حەقی تەواو ئەیات بە ئاکتەر کە بە تەواوەتی بتوانێت بە ئیسراحەت حەقی تەواوی کار ئەو حەقی تەواوە بە تۆ بوێت تۆ حەقی تەواوی کارەکتەرەکەتی بۆ بیت ئەوە زۆر زۆر گرنگە ئەوە خۆی point ێکی من زۆر زۆر دایم من تایبەتە دایم ئەیڵێم بەڕاستی یانی زۆر جار بەرکەوتنیشمانە بۆ لانەش ئەزانێ خۆشم خۆتان ئەزانن بەڵێ بەڵێ وەکو ئێوە من ئاکتەرم شانەی و تەواو دەورە کردووە بینم سەرکۆ گیان یانی بۆ چەند ساڵێک من ئیشێکم کردووە شانازیش ئەکەم بەو کارەکتەرانەی دەورم بینیوە بەڵام بە دڵ ئەکید کردوومە ڕاستە. جا من پرسیارە لە تۆکەم کەنار چەند گرنگە ئەو ئیشەی کەی ئەو کارەکتەرەی هەڵێبژێریت لەگەڵی بژیت من دوو ساڵ لەگەڵ کارەکتەرێک ژیام. ئاخر منیش ڕێک بۆیە پێت ئەڵێم خۆی نەک هەر کاراکتەرێک کە هەڵیەبژێریت لەگەڵی بژیت خۆی هەر ئیشێک کە ئەیکەیت ئەگەر بەڕاستی و بەدڵ دەستت بۆ نەبرد و ئەو ئیشەو نەکرد ناتوانیت حەقی تەواوی بەیتێ تەواو. ئەنجا ئەمە زۆر زۆر زیاتر لە نواندنا ڕەناتەوە چونکە ئەگەر من باوەڕی تەواوم بەو کاراکتەرە نەبێت کە ڕۆڵەکەیە بینم بەڕاستی ناتوانم قەناعەت بە تۆی بینەر بکەم کە ئەمە کەسێکە تەحقیقەکە یان ئەمە کەسێکە غەدری لێکراوە یان ئەمە کەسێکە چیە لەبەرئەوە بێ بە جدی لەگەڵیا بژیت ئەو فەترەی کە لەو ئیشایت ڕێک تەرخانی کەیت بۆ ئەوە من وام لێهاتبوو کە هاتمە قونچای. دایکی بە زەحمەت لێرەش لێمە کۆڵیتە یعنی شتەکە وای لێ هاتبوو بەدەست خۆت نیە ئەبێت لەگەڵیا بژیت بۆ ئەوەی کە بتانی بەڕاستی بیگەیەنی. زۆر ڕاستە شانیا گیان لۆکەیشنی وێنەگرتنەکەتان لە کوێ بوو چەند ڕۆژتان پێچوو بۆی کە ئیتر ئەم فیلمە بە تەواوەتی بەرهەم بێت؟ وەکو لۆکەیشنەکەمان با بڵێین زۆر لۆکەیشن گەڕاین بۆ تایبەت بۆ ئەو خانووی کە ئێمە فیلمەکەمان تیا بەرهەم هێنا لە ئەخیرا گەشتینەوەی کە ئەوەی کە ئێسەش هەبێت وانە گونجاو بوو ئەویان وەکو مودەتێکی زۆر پێش بەرهەمهێنان بەدواداچوونمان زۆر بۆ کرد زۆر گەڕاین بەدوای هەتا تەنانەت با بڵێم کەیسەکانیش زۆر لە کەیسەکان و لە سینارۆکە هەتا تەنانەت لۆکەیشنەکان هەتا تەنانەت ئەکتەرەکان هەنی زۆر دەقیق بووینەوە لەسەریەوەی کە بزانین کێ گونجاوە ئەتوانین کێ دابندرێت و چ لۆکەیشنێک دابندرێت باش و تەقریبەن ماوەی بەرهەم هێنانی فیلمەکە توان بڵێم سێ مانێک زیاتر زیاتر بوو. باشە کەنار نامەی ڕیسی ئەم فیلمە ئەتوانێت زەنگێک بۆ ئاگاداری ناو کۆمەڵگا بێت چکە ئەزانین کەیسەکان زۆرن کێشەکان زۆرن لە دادگاکانە زۆرن هەر دانێکیان دەربێنە چەند فیلمێک ئەتوانێ ئیشی تیا بکە ئەم فیلمە من ئێستا بەس ترایلەرەکەیم بینی هەستەکەم کێشەیەکی ناو کۆمەڵگای خۆمانە ئەتوانین نامەیەک بگەیەنین بە کۆمەڵگا کە توانین ئێمە سا پێشەوە لانە بابەتێکمانە بوو ڕاپۆرتێ بوو لەسەر توندوتیژی بەرامبەر ئافرەت بۆ نمونە ئەم کێشانە کەم بکەینەوە. سەرکۆ گیان ئێمە هەموومان کە ئەم ئیشانە ئەکەین بۆ ئەوە ئەیکەین کە بتوانین ئەگەر دڵۆپێکیش بێت لە دەریایەک ها چوزانم کاریگەریمان هەبێت من خۆم سیرکە ئینسانەکان خۆیان قەرار ئەیەن کە چەند ئەو شتە وەرگن یان وەری نەگرن من خۆم یەکەم ڕۆژی تەسویر کە ڕۆشتم ڕێک ئەو مەشهدەی ژوورەکەیانە کرد ئەوەی ماڵەوە کە شەڕەکەی ئەو شتانە ڕێک سڕ بووم دڵم پڕ بوو یانی بەجدی زەختم دابەزی ئەوەنە دڵم پڕ بوو هەستم کرد بەڕاستی ئەها لە گەڕەکەکەمانە و لە ماڵی دراوسێکەمانە ڕووداوێک ڕوو ئەیات و من هیچ دەسەڵاتێکم نییە بەڕاستی یان ئیشەکە ڕێک بۆ ئەوەیە یەکێک کە ئەم هەڵانەی هەیە لەگەڵ خێزانەکەی ئەگەر هات ئەم ئیشەی بینی تەریق بێتەوە باشە دووبارەی کەواتە نەکاتەوە بەڵام ئایا تا چەند ئەتوانێ وەریگرێت ئەوەیە کەواتە پۆینتەکە. بینەرێک کە ئەچێت بۆ سینەما بۆ ئەوەی کە ئەم فیلمە ببینێت. ئەچین ها بەیەکەوە بە ڕۆین. دڵنیاییەوە ئەچین. کەواتە بڵێ ئێمە کەین بۆ سینەما. کەین بۆ سینەما هەست بە چی ئەکەین کەنار گیان بۆ نموونە چ شتێک ئێمە ئەجوڵێنێ لەم فیلمەیا؟ لەگەڵ ڕێزێکی زۆرم دووبارە لەگەڵ ڕێزێکی زۆرم ئەگەر یەکێک نەبیت لەو بینەرانەی پێش ئەوەی ئیشەکە ببینی قەرارت دابێت کە ئیشەکە خراپە یان باش ڕێگە بیت ئیشەکە بیت و بە ویژدانەوە قسەی لەسەر بکەیت دڵنیام ئیشێکی تایبەت هەبێت لەلا ئەم بە دڵێکی چونکە پڕەوە بەداخەوە دەرەوە لە سینەماکان وەڵا دڵمان ئەرێ وەڵا خۆشە بێ دڵمان عەفومان کە ناخۆشە بێ وانەمان پێ وەڵایی بڵێن ئا باس فێڵ نەکەین بەس تەئسیر ئەکات تەئسیر تەئکیدم تەئسیر خۆی ئەکات. زۆر گرنگە دایم یەکێک لە نووسەرە گەورەکان کە چەندین شاکاری جوانی بەجێهێشتووە خۆتەزانیت شکسپیرە ئەڵێم ژیانە هەموومان وەکو تەختەیەکی وەکو شانۆ تەختەیەکی هەموومانی شانۆ پیا هەموومان تێپەڕبین و ئەکتەرین. چەندین کارەکتەری تیا وا. بەرجەستە ئەکەین خاتوو شانیا لەوەی کە یەکەم جارتە وابزانم نواندنەکەیت؟ بەڵێ. یەکەم جارتە نواندنەکەی؟ نا. ئیشی چەند جار کەشی هەبووە؟ ئیشی کەشی لە هەبووە؟ شانۆشا کارت کردووە؟ لە شانۆیا نا. کارت کردووە؟ نا. هەر لە سینەمایە؟ بەلێ. باشە ئەم فیلمە پێت وایە بتوانێ بۆ نمونە وەکو ئێستا من زۆر دڵخۆشم ئێوە هەردووکتان خانمن کە بەلێ. لێران کە سینەمای کوردی وای لێهات بێ بە شێوازێک پێشوازی لە خانمان بکا ئەوە جێگەی دڵخۆشیە تۆ وەکو خانمێک کە ڕۆڵت بەلێ. بەرجەستە کردووە هەست دەکەیت کە ئەو پەیامەی پێت بووە ئەیگەیەنیت؟ تا ڕادەیەکی ئەخر نابێ خۆم وەسفی خۆم نا وەسف من بیڵێم ئەبێ ئەو قسە لەسەرم کامیش قسە لەسەر ئەتوان پەیامی ئەوە بگەیەنم لە ڕووی کارەکتەری خۆمەوە کە پەروەردەیەکی نادروست باشە و گەورەیەک کە لە ماڵێکا نەبێت ئەتوانێ کاریگەریەکی زۆر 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 گەورەی لێ بکەوێتەوە. شیرازەی و ماڵە چی بەڵێ بێت ڕاستە بەڵێ بەڵێ. زۆر باشە دەستان خۆش بێ ئێمە بە تامەزرۆیەوە زۆر زۆر چاوەڕێین دەستان ئیشەڵا خۆش ئەو بێت. بە ڕۆژە بێت تامەزرۆیە کە ئیشەڵا بمیانێتەوە. بێین سەیری ئەم فیلمە بکەین ئەم فیلمە بیرمان نەچێ بە سپۆنسەری داوای دەزگای نەکەم میدیایی بانگەشەکەو کورسات بۆ هاتووە؟ نمایش دەکرێ بەڵێ بەڵێ هەر باش. بۆیان ناردین مامۆستا دەستان خۆش بێ. هەر کورسات بە سوپاسەوە خۆی ساحێب ئێستا یەکێک یانی لە خاوەنەکانی ئیشەکە کە ئیشی. سپۆنسەری میدیایی گرتۆتە دەست و ئێمە سوپاسگوزارین و شانازیەکەین کە دەزگایەکی وەکو کورسات سپۆنسەری خۆتان میدیایی خاوەنن. بکات. زۆر زۆر کەواتە سوپاس خۆتان دەستان ساحێب ماڵن پێویستان بە دەعوەت نییە. دەستان خۆش بێ زۆر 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 سوپاس سوپاس دڵنیام زۆر لەوەی زۆر کە سوپاس. فیلمێکی زۆر تایبەتە بێ دەست و هیوادارین. چاوتان دەستان خۆش خۆش بێ بێ دووبارە زۆر چاوەڕێی سوپاس. زۆر زۆر فیدباکێکی سوپاس. زۆر باشەکەین لە بینەرەکان هیوادارین. هیوادارین فیلمێک بێت جێگەی خۆی بگرێت ئەوە زۆر زۆر ئینشاللە. گرنگە ئێمەش زۆر بۆ هیوایین دووبارە ئیشمان کرد و سوپاس بۆ هیوادارین. ماندوومان زۆر کردن سوپاس سوپاس دەستان بۆ خۆش ئێوە بێت زۆر دەستان سوپاس خۆش بێ. ئەمڕۆ.